ئامادەبووانی مەراسیمی 36 ساڵەی داستانی مەلا عومەر. دیارە ئەمڕۆ ڕۆژێکە، ئەو ڕۆژەیەکە بۆ یەکەمین جار پۆلێک پێشمەرگە، پۆلێک تێکۆشەر، پۆلێک کادر و سەرکردەی حزبی شیووعی لەم سنوورە گیانی خۆی بەخت کرد لە پێناو گەل و نیشتیمان. بەڕێزان هەر لەگەڵ دەرکەوتنی سەرەتاکانی زەبر و زەنگ و سیستەمی زەبر و زەنگ لە بەعزدا پەلامارەکان بۆ سەر شیوعیەکان کادر و تێکۆشەرانی شیووعی زیادی کرد و پەرەی سەند. هەوڵیاندا بەعسییەکان، هەوڵیاندا دروستکەی ژیانی شار، دروستکەی ژیانی لادێ بکوژێننەوە، بەڵام شیوعیەکان بە گیانی خۆیان و گیانی گیانبەختکردنی خۆیان ئەو تروسکەیان گەشاندەوە و بوونەوە مەشخەڵی دەستی ڕێبوارانی خەبات لە پێناو گەل و نیشتیمان. میوانە بەڕێزەکان، هەموو سەرلووتکە و پەنابەردێکی ئەم نیشتیمانە بوونە شایەت حاڵی تێکۆشانی جوامێرانە و نەپساوی پێشمەرگە شیوعیەکان وەک داستانەکانی خەج و سیامەند و خانووی لەپزێڕین لە نێو دانیشتوانی گوند و شاردا، لە نێوان گەورە و پیر و جوان، لە نێوان جەحێڵ و مناڵان، لە نێوان کچ و کوڕان دەگێڕدرانەوە و بووبوونە سەر زمانی خەڵک. زۆر لە تێکۆشەرانی ئەم وڵاتە خۆیان بە ژیانی تێکۆشانی شیوعیەکانە چواند. بەشداری لە سەدان نەبەردی داستانی گەورە و زەبر و زەنگ، داستانی گەورە و زەبری گورچک بڕ و چالاکی پێشمەرگانە لەلایەن پێشمەرگە شیوعیەکانەوە هەر لە گەرمیانەوە تا کوێستان و بەخوێنی بەخوێنبەخشینی خۆیان وایان کرد بەڕاستی ببنە چقڵی چاوی بەعس و ڕژێمە گۆڕ بە گۆڕەکەی. ئەمەش بێسڵی منەوە لە گیان دەدەستدان و دابڕان لە ژیان ڕوبەڕووی زەبر و زەنگ و چەتە ئاساکانی بەعس بوونەوە و نەوەستان لە پێناو گەل و نیشتیمانەکەیان. بەعس و ڕژێمەکەی زۆر هەوڵیدا خەبات و تێکۆشان ڕابگرێ، زۆر هەوڵیدا زیندانەکان بکاتە زیندانی پڕاوپڕ لە تێکۆشان، پڕاوپڕ لە گیانبەختکردوان، بەڵام نە زیندانەکان و نە جاشەک بە کرێکداوەکانی ڕژێمی بەعس ناتوانی چۆک بە شۆڕشگێڕانی هێز و لایەنە سیاسیەکان لە کوردستان و لە ناویشیاندا حزبی شیووعی دابدات. بۆیە شیوعیەکان چ لە ڕابردوو و چ لە ئێستاش هێزێکی ئامادەکاری گیانبەختکردووی خەبات و قوربانیدان لە پێناو گەل و نیشتیمان. گەل و نیشتیمانی ئێمە پێویستی بە قوربانیدانی بەردەوام هەیە تا گەیشتن بە ئامانجەکانی. هەموو لایەکتان بەخێر بێ. کۆمیتەی ناوەندی حزبی شیووعی کوردستان. ئێستاش وتاری ئەنجومەنی باڵای پێشمەرگەدێرینەکانی حزبی شیووعی کوردستان لەلایەن بەڕێز هاوڕێی حەمە ڕەشید قەرەداغییەوە دەخوێنرێتەوە با بەڕێزی بفەرمێت بۆ ئێرە. ئامادەبووانی بەڕێز کەس و کاری سەربەرزی شەهیدان، میوانە بەڕێزەکان بەخێر بێن بۆ یادی 36 ساڵەی داستانی مەلا عومەر. 36 ساڵ لەمەوبەر پۆلی پێشمەرگەی حزبی شیووعی لە داستانێکە، لە پێناوی مرۆڤایەتیە، لە پێناوی ئینسانیەتە، چەکی شەرەف و مەردایەتیان کردەشان بۆ داکۆکی کردن لە میلەتەکان، لە نیشتیمانەکەیان. هەر بۆ مەبەستەیش لەو کاتا بڕیار بوو، بڕیاری هەموو لایەنەکان بوو لەو سەردەمەی شۆڕشە کە شەڕ لە دیار نەکرێت، لەبەر ئەوەی کە هاوڵاتیانی گودنشینەکان خەسارمەند نەبن، زەرەرمەند نەبن، درندەی بەعز وەها بوو، فەرقی شوانێک و کەسێک و هاوڵاتیەک و پێشمەرگەیەکی ناکرد، بڕیاری ئەو بوو کە شەڕ لە دیار نەکرێت. هاوڕیان لێرە ئەو کاتە لقی چواری گەرمیان بووە، تەقریبەن 30 هاوڕێ بوون لێرە، هەموو لەقکە لێرە نەبووە، کە زانیوانە جەیش و جاش و هاتوو بە نەوچەکە بە باشیان زانیوە دیەکەیان چۆڵ کردەوە، شەڕ لە دیەکە دوور خەدووە، شەڕیان لە دێ دوور خستووەتەوە، لە تەعاد یەکەوە جەیش و جاش و تەیارە و ئینزادی کردو لەم ناوە تا گەشتوونەتە ئەو هەردەی نزیک مەلا عومەر لەوێ سەنگەریان گرتووە و ڕێیان بە جەیش و جاشەکە کردەوە، شەڕیان کردووە. لەو داستانە تەمعەن هەموو شتەکان نامقابل. ئەو کاتە ئێمە سەرەتا بوو حزبی شیووعی لە 78ەوە، لە سەرەتای 79 ئێمە ئیعلانی کفاحی مسلح کرا، ئەو چەکانی کە بەدەستمانەوە بوو چەکی کۆن بوو، چەکیە نەبوو، چەکی مەقابیلی چەکی دوژمن نەبوو،
زۆر بەیانیش ئەوەی کە پیان بوو یەک ڕەشاش بوو. بەڵام معنەوێت بە معنەوێتێکی بەرزەوە شەڕیان کردبوو لە سەعات پێش سەعات سێەوە هەتا سەعات پێنجی ئێوارەی ڕەشاشەکە وەستاوە برادران شەڕەکە لە ساڵحێرم بوو. ئەو پێشمەرگانەی کە شاهید حاڵن وەک هاوڕێ مەحموود هاوڕێ باب عەلی و هاوڕێنی کە دەرچوو بن لە شەڕەکە ئەنگێڕنەوە کە بە شاهیدی ئەو هاوڕێنە هەموو هاوڕێن بە معنەوێتی بەرزەوە شەڕیان کردووە بە تایبەتی ڕەشاشەکە نەیەڵاوە کە کۆپتەرەکان نزم بێتەوە. کۆپتەر عادەتەن تەقی لێ بکدا لە بەرزەوە تەقەیەکە تەقیشی بکدا لە بەرزەوە نیشانی ناپیەکە لە کە نیشانی نەپیەکەوە برادران سەرکەوتوو بن و شەڕەکە لە ساڵحی ئەوان بوو. دوای ئەوەی کە ڕەشاشەکە وەستاوە ڕەشاشی عەفاروف هیچ حربی عالمی دووەم بوو لەو کاتە کە بۆ ئێمە هەو کە دەستمان کەوتو شتێکی غەریب و بەلامانەوە زانی وامانزانی ئەمە چەکێکی دوورهاوێژە چەکێکی باشە بەڵام بەداخەوە چەکی شەڕی پارتیزانی نەبوو. ڕەشاشەکە ئەوەستێ فیشەکی شان پێ نامێنە شەید ڕەشاشەکە بە شەید حەسی بێبێ ئەو هاوڕێنێکە هەبووش هەبوو هاوڕێن پاڵەوانانە قارەمانان شەڕەکەن مقاوماکەن هەتا ڕەشاشەکە ئەوەستێ وەختە تایارەکە ئەزانێ ڕەشاشەکە وەستاوە گولی بۆ ناچێت و ئاگری بۆ ناڕە تارەکان نزمە بێتەوە لەو کاتە زۆربەی هاوڕێنەمان بە تارە شەید بوون. زۆربەوە هاوڕێن مانگی سیە مانگیەکە بوژانەوەیە مانگی نەورۆزە مانگی خۆشیە بەڵام بۆ شیوعەکان لە سەردەمی شۆڕشا لە مانگی سیا بەڕاستی ئێمە کارەسات بوو کۆمەڵی هاوڕێمان هەر لە ساڵی هەشتاویەک لێرە ٢٣ هاوڕێمان شەید بوو ساڵی ٨٢ لە بەکربایە شوادە هاوڕێمان شەید بوو هەر ڕۆژی ٣١ ئازار لە بەکربایف بۆ ڕۆژی ١ ٤ لە بۆڵقامی ١٣ هاوڕێکەمان شەید بوو. ئەمانە بەڕاستی جێگای داخە پۆرپۆر ئەو پێشمەرگانە هەمووشیان کوڕی گەنج کادر و پێشمەرگە و خەڵکی لێهاتوو بەتوانە لە پێناوی ملەتەکانە لە پێناوی نیشتیمانەکانە شەید بوون. بەرەزان لەو کاتە یەکەم جار بۆ شەڕکردن لەگەڵ کۆپتەرە ئێمە دوای شەڕی بۆڵقامیش و بەکربایف و ئەوانە برادەرانی یەکێتیمان بینی لە گوندی عەلیاوە دانیشتین ئەوانەی کە ماون کاک شاه جافر کە مام ڕۆستەم ئەو بەڕێزانە دانیشتن هاتن بۆ سەرخۆشی لێەوە بڕیاری ئەوماندا کە ئیتر جارێکی تر لە گوند دەرنەچین لە کاتێکا کە هێرش هات بۆ سەر پێشمەرگە هەر پێشمەرگە لەوێ لە بیرمە لە مانگی سێی ٨٢ لە دێ عەلیاوە تەقریبن ٧ مانگ و ٨ مانگ بوو لەوێ بڕیاری ئەوەمانە هەردوو لامان کە ئیتر لە مۆدا تەجروبەی دەری خست شەڕ لە دێا دوای ئەوەی ئێمە چەندین شەڕیکە برادەرانمان لە گەرمیانە لە مەلا هۆمەر شەید جەوهەر لەگەڵ برادەرانە پەنجاب پێشمەرگە بەیانی تا ئێوارە شەڕیان کردبوو یەک پێشمەرگە زامان نەبوو یەک هاوڵاتی نەبوو وازم قازێک کوژرا بوو بەڵام خەساری زۆریشان لە دوژمن نابوو دوژمنی شکاوبوو. شەڕی تازە شار لە ساڵی دوای ئاشبوونەوە ساڵی ٨٧ لەوێ لە بەیانی تا ئێوارە شەڕ کرا بەڕا هاوڕێ ئاشتی برینار بوو بە ١٨ کەلاگەن لێ بەجێمە بە تراکتۆر هێنارمانەوە بۆ بە عەسکەری بانەبۆر ئەنی برادەرانی یەکێتی چەندین شەڕی ئەوان کردو لە دیاو سەرکەوتنیان بەدەستێنەوە ئەنی شەڕ تەجروبە ئێمە لە سەرەتاوە ڕێبێ ئەو تەجروبەیەمان نەبێ ئەو چەکەمان نەبێ بەڵام لەمەدا شەڕەکان لە ساڵحی پێشمەرگە لە ساڵحی هێزی پێشمەرگە بوون. بەڕێزان ئێمە یادی داستانی مەلا هۆمەر پاش ٣٠٠ ساڵ ئیسا لەسەر گۆڕەزانی شەیدانەکەینەوە بەداخەوە ئەم کوردستانە حکومەتی هەریێم پەرلەمان ئەو کوردستانە کە هەیە ئێسام بە ئازادی لەسەر گۆڕەزانی شەیدان نەکەینەوە ئێمەڵێن شەیدان سەروەرن بەڵام بەداخەوە ناعەدالەتیەک لە حکومەت دوێنێ لە شەیدەکانیشان ناعەدالەتی بەرامەرە کردوین لە موچە و لە شتیشە و لە بێڕەحمانە دوژمن فەرقی پێشمەرگەیەک و هاوڵاتیەکی نەکردو شەیدی کردو ئێمڕۆژ ناعەدالەتانە بێژدانانە یەکەم فەرق و جیاوازیەکەیە دووهەم ئەوە ماوەی ٣ ساڵە پچڕ پچڕ موچەی شەیدان هەرێ ساڵی ٢٠١٥ ٨ موچەیان پێدراوە ساڵی ٢٠١٦ ٩ موچەی وەرگرتووە تازە بڕیاری ئەوانەوە کە پێشمەرگە ئێمە بەنیاد بوون شەیدان هەموو لای داوای ئەوانە کرد موچەی شەیدان زیاب کرێ زۆربەی خانەوادەی شەیدان ئیسا بێ شوێن و لانەن شوێنیان نییە خانوویان نییە ئەرزیان نییە جێگەی حەسانەوەیان نییە بڕیارەوە مناڵی شەیدان کە بخوێندێ خوێندنی بە بەلاش بێ بەڵام ئەمانە هەر قسە بوو هیچی جێبەجێ نەبوو هەر پەرلەمان بڕیاری دەرکرد و بەڵام هیچی نەگەشتە جێبەجێکردن. پێشمەرگە دێرینەکان ئامادە بووانی بەڕێز بە ناوی کۆمیتەی مەحەلی گەرمیانی حیزبمانەوە بە گەرمی بە خێرهاتنی هەموو لایەکتان دەکەین بۆ مەراسیمی یادی داستانە خوێناویەکەی مەلا عۆمەر. بە ناوی ئێوەشەوە سەری ڕێز بۆ خانەوادەی سەربەرزی شەهیدان بە گشتی و شەهیدانی داستانی مەلا عۆمەر بە تایبەتدا دەنوێنین. شەهیدانی ئێمە کە گیانی خۆیان بەخت کرد لە پێناو ئامانجی سەربەستی و سەربەخۆی ئەم گەلە ستەم دیدەیە
روبروی سپای داگیر کرو جاش خوفروشکانی رژیم روخاوی بعض بونوا. اول روژه پیشمرگکان، پیشمرگیان لسر دستکانی حزب من با پاراستنی سر و مالی هاولاتیانی ام ناوچه لمرگ سلیان نکردوا. تا دو افیشکیان لبرگریه کی کمیونه داده جنگین. چندین کلاکیان لجاش و سپاب بزیوکی رژیمی اوکات لگورپانی شرکه دالی کود. لناویان دا تحسین شاویسی گور بگور لم شرد دا بریندار دا بی. دوای چندین پلاماری لدوای یکی دجمن بو سر سنگرکانی پیشمرگو تیک شکاندنی همو پلامارکان تحسین شاویسی گور بگور داوال سروی خویدکا رژیم هیزی آسمانی بگینه بناوچکا. پاشان چندین هلیکوپتر دین بهانای جاشو جیش بزیوکیانوا. لانجامی روبروبونوی هاوریان من لگل کوپترکانی بعض دا شیرکورانی حزب کوپتر یک دا پیکنو شرطا اواره کی درنگ دا خاینی. بهوینا هاوسنگی هیزو شهیدبونی هاوریانی سر کرده کتایی به داستانکا دید. جیو برهنانوی شهیدی فرمانده عبدالعزیز ملا صالح ناسراو بهیمن بدنگی کی برز هاوردکا کورینا روژی گیان بخت کردنا شعیان بجنگن بمجید ابرایو قادری آموزای و کورینا امرو روژی زیندو کردنوی ملا صالحا وگ ملا صالح بجنگن مخابن موچی تحسین شاویسی گور بگور استال لستی موچی وزارتی شهیدان دا بقد موچی پینت شهیدی ام داستانه کشن مزاریه شرمزاری کی گوریا بو وزارت کو او حزبی که به شهیدی سر کرده لست شهیدان دا توماری کردوا آماده بوانی بریز ریبوارانی کاروانکی شهیدانی ملا عمر بو گلو شهیدکان من پیمان نوی دکینوا که همیشه و هر دم سور بین لسر گیشتن به آمان جو خون پیروزکانی شهیدان هر چند لانجامی ناعدالتی و ناریکی سیستمی حکمرانی لحریم کردستان وای کردو جیاوازی کی زور بکری لنیوان شهیدانی حزب د صلات دارکان او حزبانی ل د صلات دانین بلام سر رای اوش ایم بلین دو پاد دکینوا ک بردوام بین ل دا کوکی کردن ل مافو دا خوازی شهیدان کمیته محلی گرمیان حزب شیوعی کردستان زور ل لنوی 3981 ل روبروبونی کی پلاوندا پول یک سر کردو کادر او پیشمرگی شیوعی وکو هیزه کی توکمو گیان فیدا لگوندی ملا عمری ناوچی زنگنا روبروی جاش خوف روشکانی تحسین شاویسو قال فرج بونوا بریار عنده بتوندرین شیوه زبری گرچک بریان لیدنو بو امش شید عبدالعزیز کبر پرسی سربازی لقکبو بدنگی برز بانگی هاور امام گوران باوای و شید حسیب دوانزه امامی و شید سلای امام فارز دکاو دلی کوری نامه او روزه که ایمه چاوروانی بوین دبی ایراب کین گورخانی بکری گیراوان و جاش و جیش بعز بوتی در بازوانی داستانه که هر وابو چونکه هله سرتای شرکتا کوتنی کلاکی چند جاشو سربازی کی رژیم ل گوربانی شرکتا او بریندربونی تحسین شاوسی بکری گیراو وای کرد هیزی رژیم بپسیو ناچار امکا بلاسلکی پیوندی به هیزی آسمانی وبکن و دواب کن فروقی جنگی و هلیکوپتر به هانایانو بیت دوای دو کاز جمیر زیاتی لشر شش فروکی جنگی بعض دگن آسمانی شرکو دوای روبروبونوی که توند پالوانانه لگل جاش و جیش و للایک فروک جنگی کان لایکی ترو فروکی اک دپیک ریو کمالک چک و تقامنی دسکو تی پیجمک شوعی کان دبیب بمش رجیم ناچار دبیب هیزی زیاتر لجاش و جیش و لناوچک دا چمچمالو بهینیو شرکا گورترین مودای لمیدانک دا تومار کرد ملا مخابن سر رای سوار چاکیو پالوانیتی شیعه کان لو دا سانه دا بسوسیک کادر و سر کرده و پیشمرگ شیعی شهید دبنو دا چن ریزی کاروانی نمرانوا مخیونی خویان داستانی ملا عمر تومار دکن ناوی شهیدانی داستانکا عبدالعزیز ملا صالح ناسراو بهیمن عبدالمجید ملا صالح ناسراو به هاوری سلام فارز عبدالرحمن ناسراو به سلام دوانزه امامی قادر احمد عزیز قادر سید مرادی حسیب حسین حسیب دوانزه امامی فؤاد حسين أوري شيركو حسين حسن علي صالح غفور سبيسري حامد ملا فتاح أوري نريمان جيهان رشيد سبيسري محمد حملاو كريم خالو توكني
سالار حمید عبدالله سالار دوانزی امامی عزیز احمد محمد کاریزی وحید حسن سید نوری محمود علی ابو غسان منصور علی محمد بختیار شل سلام علی محمد حمد جان محمد لطیف مام عزیز حسین محمد حاجی مام گوران عبدالکریم محمد هیوا نصرالدین نجم الدین زینال ابو شهاب عباس حاجی عزیز فریدون نور الدین نصرالدین خلیفه هزاران صلوات و گیانی پاکی ام شهیدانه و تواوی شهیدانی بزوت نیورز گاری خوازی گلک منظور سپاس دانکم.